سەرەتا کێشەکەی من لە تەمەنی 18 ساڵیەوە دەست پێکا، ئێستا من 25 ساڵم. لە 18 ساڵیە، پێش 18 ساڵی، کاتێک من ئەسڵەن شتێکم نەئەزانی بە ناوی سناپ، ئەسڵەن بەرنمەیەک بوونی نەبوو لە لای من. زۆر ئاسایی وێنەی خۆمم ئەگرت بە کامێرای موبایلەکەم بەبێ بەکارهێنانی هیچ بەرنمەیەکی تر و هیچ فلتەرێک و ئەسڵەن هیچ شارەزاییەکیشم نەبوو لەسەر ئەوانە. تەنها ئەوەی هەبوو کامێرای موبایلەکەمان بوو، وێنەمان پێ ئەگرت و هیچ کێشەیەکیشم نەبوو. زۆر دڵیشت خۆش بوو کە خۆتە بینیت و وێنەی حەقیقی خۆتە و هیچ کێشەیەکم نەبوو، بڵاویشم ئەکردەوە و هاوڕێکانیشم پێیان ئەوتم جوانیت، یان بەم شێوەیە جوانی، یان بەم شێوە ئەم شکڵە. دوایە هیچ خەیاڵێکمان لای ئەوە نەبوو کە من ئەم جیاوازیە دروست بێ لە بینی واقع و وێنەی سناپچاتە. دوای 18 ساڵی و ئەوانە کە سەرەتا بەرنامەی سناپچات دروست بوو، هاوڕێکانم بەکارێنێنە، من ئەسڵەن حەزم لی نەبوو، گاڵتەم بەوانی شەکرم ئەوە چیە بەکارهێنن، هیچ خۆش نییە و زۆر شکڵتان ئەگۆڕێ. بەڵام دواتر بە بۆنی ئەوەی کە سێرم کرد هەموو کەس بەکاری ئەهێنێ، نزیکی 2015 ئەوانە بوو، یعنی بە شێوەیەکی زۆر بەرچاو بڵاوبەوە، منیش هاتم وتم زانم چیە ئەم بەرنمەیە، download م کرد و سێرم کرد کۆمەڵێک فلتەری زۆر زۆر جوانی تایە. کاتێک خۆمم ئەبینی بۆ فلتەرانەوە، یعنی بیرم لەوە کردو ئەو جوانی کە من چەندێکە بە خەیاڵی ئەوم لێرە من دەستم کەوتووە بۆ بە واقع، لە کاتێکە ئەوە واقع نەبوو، بەس خۆمم پێ هەڵەخەڵەتاند. وردە وردەوەم لێ هاو وێنەیەکم ئەگرت دوانمە گرت، دەی یەڵا با بڵاوی کەمەوە. بڵاوم ئەکردەوە، هەموو هاوڕێکانم wow چەند جوانی، بەم شێوەیە زۆر زۆر جوانتریت و ئەمە دوای ئەوە دوای. وای نەزانی من لە ئەسڵا خۆم جوان بووم، نەزانی کە هۆکارەکەی ئەم فلتەرانەیە. وردە وردە وای لێ هاو کە سەیری ئاوێنەم ئەکرد، هەستم ئەکرد خۆمم خۆش ناوێ، هەستم ئەکرد من جوان نیم، یعنی هیچ سیقەیەکم بە خۆم نەبوو. ئەمە باشە بۆچی من لەم بەرنمەیە بۆ شێوەیە جوانم؟ ئەی باشە من چی بکەم بۆ ئەوەی بەڕاستیش خۆم وام لێبێ؟ هەرچی بیرمە کردەوە هیچم دەست نەئەکە و مەجبور دیسانەوە کە سەیری بەرنمەی سناپچاتمە کرد، خۆمم بۆ شێوەی جوانە ئەبینی، لەویا من ئەو سیقەیەم بە خۆم دروست ئەبوو، نەک ڕووبەڕوو کاتێک ئەچوومە دەرەوە یان لە ئاوێنەیە سەیری خۆم ئەکرد. و کاتێکیش ئەچوومە دەرەوە مەجبور بووم یەک دنیا مکیاج کەم بۆ ئەوەی تۆزێک ئەو عەیبانی دەموچاوم بشارمەوە و نەک عەیبەش، بەڵام لای خۆم بوو بە عەیبە. بۆچی؟ لەبەرئەوەی کە تۆ شێوەی خۆت ئەبینی بەو شێوە جوانە، ئەسڵەکەی خۆتە لەبەر چاوکەی، وازانی عەیبە، وازانی خەلەلێکە تیادایە، وازانی ئەمە خواروخێچیەکە، ناشرینیەکە لە ڕوخساری منە. بۆیە هەوڵم ئەیا بە میکیاج. دوای وای لێ هاو سێرم کرد بە میکیاجیش ئەمە حەل نابێت. ئیتر وردە وردە ئەو سیقەیەم هەمووی بەتەواتی لەدەستدا. و چیرۆکە ناخۆشەکەی منیش لەوە دەست پێکا، کاتێک کە هەموو هاوڕێکانم ئەچینە دەرەوە بەستان، بێگومان وێنەمانە گرت، یەکێک لە هاوڕێکانم وێنەیەکی خۆم و خۆی بڵاو کردەوە لە ئەکاونتەکەی خۆیان. کوڕێکی برادەریشی بینی بووی ئەم وێنەیە، منی زۆر زۆر بەدڵ بوو، لەبەر وێنەکە بە سناپ گیرا بوو، شێوەیەکی زۆر جوانمان هەبوو. تەکلیفی لێ کردبوو کە منی پێ بناسێنێ. هاوڕێکەشم هاو بوو، منی باس کرد، زۆر زۆر وەسفی کرد. منیش لەبەرەوەی کە زۆر سیقم بەم هاوڕێمە، وتم باشە مادەم تۆ ئەڵێ کوڕێکی زۆر باشە وایە، okay قبوڵیەکەم، با بیناسم زانم کەسێکی چۆن و چۆن نییە. دواتر کە یەکتریماندا بۆمە هەمووی لە مدەی ئەم چەند مانگانەیە ڕوویاوە و بە هیچ شێوەیەک یەکتریمان نەبینیوە ئێمە هەتا ئەم دەقەیە. تاوای لە هەو زۆر نزیک بووینەوە لە یەک، زۆر هەستم کرد تەبیعەتی ئەم کەسە لەگەڵ من. لە ڕێی مەسجەوە بوو؟ بەڵێ، تەنها لە ڕێگەی مەسجەوە بوو. تاوای لێ هات هەستی خۆی بۆ دەربڕیم، وتی تۆ کەسێکی زۆر زۆر ئاقڵی، ڕۆشنبیری، کەسێکی زۆر باشی، زۆر جوانی، من تۆم زۆر بەدڵە، هەستەکەم لەگەڵ منە ئەگونجێی. و ڕاست بڵێم. بە چیا هەستێ کرد لەگەڵ ئەوە ئەگونجێی؟ بە قسەتانە کرد، باسی شتانە کرد، ئاڵوگۆڕی زانیاریتانە کرد یا هەروە؟ بەڵێ، لەبەرئەوەی زۆربەی کات بە message قسەمان ئەکرد و باسی ڕۆژەکی خۆمان بۆ یەکتری ئەکرد، باسی ڕووداوانەمان ئەکرد کە بەسەرمانایەت، بەوە هەندێک جار مناقەشە و شتانە ڕووی ئەیا و ڕای یەکتریمان وەرەگرت لەسەر شت، بەوە تۆزێک ناسیم، توان بڵێم ناسینێکی باش ڕووی یاوە لە بینمانە و زۆر تێکەڵین ئێستا. یعنی هەنێک جار ئەڵم بێبێ ئەو ناتوانم هیچ بکەم، یعنی زۆر زۆر هۆگری بووم، زۆر هەستەکەم خۆشمەوێ و ئەویش بە هەمان شێوە. ئێستا چەند جارێک پێی وتوم لە مدەی ئەم چەند هەفتەیە پێی وتم حەزەکەم بتبینم. ڕاست بڵام حەقی خۆشێتی، کەسێک کە ئەونە بەجدی ئەیەوێ بێتە پێشەوە، بێتە داوام، ئەیەوێ من ببینێت، حەقی خۆیەتی. بەڵام کێشەکە ئەوەیە من زۆر زۆر ئەترسم، لەبەرەوەی ئەو هەتا ئەم دەقەیە منی هەر لە سناپ بینیوە. من بەردەوام لە سناپچات بە شێوازێکی زۆر زۆر جوان، بە فلتەری زۆر زۆر جوانەوە وێنەی خۆم بڵاو ئەکەمەوە، بێگومان زۆر زۆر منی بەدڵە. ئێستا ئەم کوڕە نازانێت کە تۆم ڕسمانە هەمووی فلتەرە؟ نازانم. ئەویش ئەزانێ کە ئەمە هەمووی بە فلتەرە گیراوە. ئەویش ئەزانێ و. تا ئێستا پێی نەوتی وێنەیەکی ڕاستی خۆتم بۆ بنێرە؟ نەخێر، پێی نەوتوم، لەبەرئەوەی من زۆر هەستەکەم جورئەتی ئەوەی نییە هێشتا بەو دەرەجەیە، بەڵام هەستەکەم هەر لەبەر ئەوەیە ئێشەوێ من. ڕاستەوخۆ ببینێ و پێشمەڵە من ئەمەوێ بێمە پێشەوە بێمە داوات بەڵام خۆ ئەکرێ ئەبێ دانیشین پێش ئەوە بە گفتوگۆیەکی جدی بکەین و بزانین ئایا من و تۆ بەڕاستی چیمان ئەوێ و چیمان ناوێ و چۆناهی ئەو ژیانە دروستکەین بۆ خۆمان و ئەبێ ڕوبەڕوو دانیشین بۆی نەکرد بە message بە message وەکو ئەم چەند مانگەی پێش باشە ئەی دوایەوە؟ تا ئێستا من کێشەکەی من ئەوەیە کە من هەر دوای ئەخەم هەر تەئجیل یەکەم هەر جارۆ بە بیانوویەک هەر جارۆ بە قسەیەک ئەڵێم کاتم یانی تۆ ئێستا ناتەوێ خۆتی پیشان بەی؟ زۆر زۆر ئەترسم خۆمی پیشان لە چێ ترسی؟ ئەترسم لەوەی کە ڕووی ڕاستەقینەی من ئەوە نەبێ کە ئەو لە خەیاڵیەتی من ئەو جوانە نەبم کە ئەو ئەو شکڵەی کە ئەو بەو فلتەرانی سناپەوە بۆ منی دروست کردووە من ئەوە نەبم لە واقعا هەرچەنە نازانم خەڵک هاوڕێکانم پێمەڵێن جوانی بەڵام هەر لە سناپچات پێمەڵێن جوانی قەت ڕووبەڕوو پێم ناوترێ یعنی هیچ هیچ سیقەم بە خۆم نییە ئەترسم ئیستا تۆ ئەو شتێک کە لێ ترسێ ئەبێ ڕووبەڕووی بیتەوە هەر شتێکە مرۆڤ لێی بترسێ ئەبێ ڕووبەڕووی ترسەکەی ببێتەوە باشە تۆ ئەترسی لەوەی کە شکڵی تۆی بەدڵ نەبێ؟ بەڵێ بەم شێوازی تر تۆی بەدڵ نەبێ؟ بەڵێ هەندێک جار بیر لەوە کەمەوە ئەڵێم با مدەیەکی تری بەمێ بەڵام مانگێکی تر مەجارم ئەبێ لە مدە هەنێک جوانکاری بکەم لوتم چاکەم ڕوومەتم چاکەم لێوم دانم ئەمێ ئەم شتانە هیچ نەبێت کەمێک چاکی کەم هەرچەنە وەکو سناپەکەی لێ نایە من چەندێکیش هەوڵ بەم وەکو سناپەکەی لێ نایە بەڵام هەرچۆنێک بێ هەستەکەم باشترە لەوەی کە ئەو ئەو شتی کە ئەو لە خیاڵی خۆیان دروستی کردووە من یەکسەر ئەترسم بێ ئەمەل بێ یعنی من لێرەیە نازانم چی بکەم هەم ترسی ئەوم هەیە کە منی بەدڵ نەبێ هەم ترسی ئەوم هەیە کە من ئەو لە دەست بم چکە بەڕاستی من زۆر زۆرم خۆشەوێ هەستەکەم هۆگری بووم سێری کە کچی خۆم تەبان ئەمەی کە تۆ جارێ لە مشکی خۆتا داوناوە ئەمە وەهمێکە لە خۆتا لە مشکی خۆتا دادناوە یەکەم کاڵی ئەترسم منی بەدڵ نەبێ ئەترسم وابێ جارێ بچم جوانکاری بکەم تا وەکو سناپەکەم لێ ئەش ترسی دوای وەکو سناپەکەت لێنێ بابە گیان ئەمانە هەمووی کۆمەڵێک وەهمە لە مێشکی خۆتا داتناوە با خۆت ببینێ یعنی چی ئەبێ گەر خۆت ببینێ بەم شکڵ و شێوەی خۆت ببینێ ئێستا کە من سێری خۆتەکەم عیبێ نییە ماشەڵە کچێکی جوان ینی بووەتان لێ هاتووە ئیلا بە دوای ئەوەیە ئەگەڕی بەس لە شکڵ و شێوەیە جوانترین بی ئێستا تۆ عیبت نییە هیچ عیبێک لە تۆیان نییە ئیتر ئەم ترسە چیە لە ناخی خۆتا دروستیەکەی یعنی ئللا ئەبێ ئەو فلتەرە نەبێ ئیتر تۆ جوان نیت ئیتر تۆ کەس تۆی ناوێ جارێ مە خەڵەتێکی زۆر زۆر گەورەیە کە لە مشکی تۆیا دروست بووە دووهەم خۆت چۆنی ئەبێ وا پیشانی بی تۆ وازان هاوسەرگیری چییە وازان هاوسەرگیری هەر ڕسم گرتن و ژیانی یەک ڕۆژ و دوو ڕۆژەیە نەخێر ئەمە تەمەنێکە تەمەنێکە تۆ لەگەڵ کەسای بیتە سەر جا لەبەرەوە ئەبێ چۆن بی هەر لە ئێستەوە ئەبێ خۆتی پیشان بی ئەبێ خۆت پیشان بی بڵێ ئەمە منم ئیتر لە چی ئەترسی و لە چی ناترسی هەر کوڕێک تەنها بۆ شکڵ تۆی بوێت و تۆ هەر لە ئێستەوە نەتەوێ تەنها بۆ شکڵ و شێوەیەک ئەجا تۆ هەڵبژێرێ ئەوە هەر لە ئێستەوە ئەو بڕیارە بە کە تۆ ناتەوێ.